ئەم پروۆژەیە بریتە لە پروۆژەی کردنەوەی ئەکادمیای سیسکۆ لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. سیسکۆ یەکێکە لەو گەورە کۆمپانیایانی کە لە باری تەکنۆلۆجیا کار دەکات و لەگەڵ ئەوەی کە کاری بزنس ئەکات لەگەڵ ئەوەی کاری ئەکادمیش ئەکات و کۆمەڵێک ترینین و بەڕانامەی نێودەوڵەتی هەیە کە بەشداربووان ئەتوانن سوودی لێ بینن. ئێمەش وەکو زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەنگاوی یەکەممان ناوە بەرەو ئەوەی کە ئەکادمیا بکەینەوە و ئەم ساڵ لە پرۆگرامی خوێندندا یەکەم بەشدەست ئەکات بە بەکارهێنان و ئەنجامدانی ئەو با بڵین ترینینەی کە ئەم کۆمپانیای ئامادەی کردووە. لیو